وەزعی خەڵک چۆنە لە وەڵا وەڵا خراو. بۆ؟ وەڵا ئەوەنە خراوە حەتا بێژ. بۆچی خراوە؟ بەخوا ئەوەنە خراوە. ئەی بە ئەوە کەی ئەمە کەی ئەمە کەی وازە. ئامادەکاری کردووە بۆ بەرەژەژنانە؟ ئەرە وەڵ کۆلا نا وەڵا ئامادەکاری چی دوو مناڵ نەخۆشم هەیە دەچەوە لە گیرم کرد. یعنی ئیمکانە نەبوو وەکو ساڵانی تر ئامادە. نا وەڵا نەبوو لە کوێ بوو؟ بەلای کێوە دەزەمانەوە گیری کرد. گشتمان گیرمان کردەوە دەچین. ئەیمە چیمان گەرەکە وەڵا هیچمان نەگەرەکە لیان بەس ئەشەولا ئاسانکاری بۆ ئەم خەڵکە بکەن بەنزین و گاز و ئەمانە گرانە و ئەو خەڵکیشە داما هیچ خراوی کێشەی نییە بەس گاز و بەنزین و مەسرەفی ئەم بازاڕە زانی چۆنە گشتی گرانە گشتی خراوە ئەرە وەڵی وایە دینارە نییە لە گیرفانە کیلۆی گۆشت بۆ مناڵەکانی بسێنێ کیلۆی چگلێت بسێنێ بۆ مناڵەکانی قەمیسێ بۆ مناڵەکانی بسێنێ ئەی برا ئەوشە ئەوشە هەیە نەیبێژێ ئەمە و ئەوە ئەرە بەخوا هەیە ئەوشە هەیە هین وا هەیە بەخوا یەک دینار نییە لە گیرفانی چت بسێنێ بۆ مناڵەکانی نا بەخوا کەمەندامێکم هەیە ئیتر هیچێکم نییە من درۆ نا وەڵا 150,000 هیچ حەوا 150,000 هەر مووچە دەمێکی ئەوان نییە. وەڵی وەزعی خەڵک چۆنە گشتی بێتاقەتە ئەرە وەڵا ئێمە هیچ معاشێکم نییە من پێنج دانم بووەتە مامۆسا یەکێکی تاعینەوە پێنجم هەیسە ها لە ماڵە یەکێکیان 7 ساڵە یەکێکیان 8 ساڵە یەکێکیان ئەمە 2 ساڵە نە معاشێکم هەیە نە هیچ کرێکارێک ها وەڵی کرێکاریەک ئەرە وەڵا وەڵی ڕۆژی وەڵا ڕۆژی چێنە دەرەکەم ڕۆژی وایە 20 دەرەکەم ڕۆژی وایە 25 دەرەکەم ئەنە وەڵا ئەمە 2 ساڵە یەک دینار کارەباش نەداوە 2 ساڵە یەک فلس کارەبا پارەی کارەبام نەداوە ئەرە وەڵا وەڵا داواکاری جێ داواکاری وە ژیانمان خۆش کە ئەمە کەی ژیان ئەرە وەڵا ئەرە وەڵا ژیانمان خۆش ئەمە کەی ژیان حەل لە خۆ بێت تاقەتی لە خۆت لە تەمەنی 8 ساڵیمەوە تا ئێستا کرێکارێک لە تەمەنی 8 ساڵیمەوە تا ئێستا من ئیشەکەم بۆ هاوردنمە تایم گشتیانم کردە مامۆستا ئەویش حاڵیانە ئەرە وەڵا. بە بازار نییە و هیچ ئیسفادەی نییە و معاشیش نادە حکومەت ئێمە بازارمان ئەوێسێت. وڵی هەرەوەسانێ ڕۆژی 2000 8000 بەس معاشە دەکەن ناکە هیچ بەخوا بازارمان نییە وەکی ئەوسا نەما بازار ئەوسا باش و ئەشیامان لە فرۆشتمان لە فرۆش باش و ینی ئیسا بەخوا بازاڕمان نییە وەڵا ئەم کارەکەی ناس بێ بازاڕیە و بێ مەعاشیە و ئیتر پێزی جێژن ئەویش هەر یعنی دەبرێ ئینشاءڵا ئەی بەس وەڵا ئەویش هەر یعنی بە زۆر یعنی ئیشەکە جێبەجێ ئەکرێت وەڵا ئیشمان نییە ئێستا وەکی ئەوسا باش و ئیش ئەوسا ئیسا وەڵا بازاڕمان دیارە معاشیشم نییە بەخوا یەک دینار معاشمان نییە تا بانی ئەم جادە پۆلیسیش ناڵێ ئیش بکەین لە شەش تێڵن یەک ساعتێ مێنی ئەبۆ ڕۆزیار یعنی قیمەتی نییە بۆمان هەر عەزێتەکە خۆین بەخوا. بۆنەی جەژنی ئەم جەژنی قوربان و با بڵێن شت هەیە یعنی وەکو بازار وەکو پێشوو نییە بڵێ بازار زۆر قەرەباڵغوانە نییە جاران لە دو سێ ڕۆژ چوار ڕۆژ پێش جەژنا تۆ مەجال نەبوو بەڵام ئێستا بازار زۆر ئاسایی یعنی هەر وەکو ڕۆژانی عەتەی وای بەس تۆزێ قەرەباڵغترێکە ئێمە وەکو خۆمان لێرە هەموو جۆرە بابەتێکی جەژنمان ئامادە کردووە وەکو هەموو جۆرە چەرەزاتێک و هەموو جۆرە چکێت و شیرینێکمان ئامادە کردووە بۆ جەژنی قوربان بەڵام وەکو بڵێ بازار وەکو جاران بە قوت نییە بەڵام هێشتا هەر بۆنی ئەم قەیران و ئەم بێپارەیەوە تا ڕادەیەک ئەتوانم بڵێم باشە خراپ نییە 50% کەم بۆتەوە 50% بە تاکید کەم بۆتەوە. ئێمە بە گوێرەی ئەو بازاڕی خۆمان ئەزانین ئیتر ئاخا قەیرانە و بێ پارەیە بێ معاشیە و وەنی ئەوە تر ئێمەش هەوڵمان داوە شتەکانمان زۆر زۆر هەرزان کردووە وەڵی نرخمان زۆر دابەزاندووە وەکو جاران نییە ئێستا جاران نییە ئەمانتوانی بڵێن کیلۆیەک لە 1500 2000 و خێرێک ئێستا ئەبێ هەر کیلۆی 1000 نابخەی سەر لەبەرەوەی خەڵک پارەی نییە خەڵکیش ئەمڕۆ یعنی موچە نییە ئیش نییە کاسبی نییە ئێمەش ئەبێت ڕەچای ئەو زروف و قەیرانی دارایی بکەین.